اما سبارە بە ئەوەی گومرگ سوو تەفاهمەکێ بە سەراحەت ئەو خەڵکی لەوێ کار دەکە کەس ڕێگری لێ نەکراوە ئێمە ماوەی چەند ڕۆژە قسەشیان لەگەڵ دەکەین ئەوەی هەیە گۆڕەپانێکی فرۆشتنی شفتی و گندۆرە بووە کە ساڵانە سێ چار مانگە گۆڕەپانە کاری لێ دەکرێ جۆتیارەکان کە بەرهەمەکانیان دێنن لەو گۆڕەپانە ساغی دەکەنەوە دەیفرۆشن گۆڕەپانەکە ملچی سەرۆکایەتی شارەوانیە بە پێی گرێبەستێک بە کەسێک درابوو بەڵام ئێستا شارەوانی لەبەر چەند هۆیەک ئەو گرێبەستەی هەڵوەشاندیتەوە بڕیارێکی وەزاری پێدەرچووە لە وەزارەتی شارەوانی کەوا ئەو گرێبەستە هەڵوەشایتەوە و لەبەر ئەوەی کەوا قەرەباڵغێکی یەکجار زۆر لەو شوێنە هەبووە بەشێکی زۆری جوتیاران کێشەیان هەبووە ڕۆژانە لە گەیاندنی بەرهەمەکانی خۆیان کە شفتی و گندۆرە بووە لۆ ئەو گۆڕەپانە کرێکارەکان کێشەیان هەبووە لۆ زیاتر ڕێخستنەوەی و هەروەها باش پاش دیراسەتکردنێک و پاش وەرگرتنی بڕیاری ئەنجومەنی شارەوانی بڕیاری لەسەرداوە دواتر وەزارەتی شارەوانی بڕیاری لەسەرداوە کە ئەو شوێنە بگوازرێتەوە ئێستا تەنها ئەوەی هەیە ئەو جوتیارانە لە جیاتی ئەوەی لەو گۆڕەپانە شفتی و گندۆرەکانی خۆیان ساغکەنەوە دێن لەو گۆڕەپانە ساغی دەکەنەوە ئەوی تر نووسینگەکانی سەوزە و مێوە و بابلێن ئەو نووسینگانەی کە هەمانە هیچ کێشەیەکیان نییە ئاگەدارلە شوێنی خۆیان دەمینێنەوە کەس ئاگاداری نەکردینەوە ڕاستە پرۆژەیەکی نوێ هەیە بەڵام ئەوانیش لە گفتوگۆداینە بەڵام ئەمە ئەو کەسانە خاوەنی ئەو نووسینگانە دڵنیا دەکەینەوە کەوا بەبێ ڕەزامەندی ئەوان و بەبێ ئەوەی کە بگەنە مافی خۆیان هەر کەسێک لە شوێنی خۆی لا نادرێت باشکاک نەبەس ئەوان بەشێکیان لەو نووسنگانە بە پارەیەکی زۆر زۆر ئەو نووسنگانەیان کڕیوە ئەن ئێستا ئێوە کە دەیان گوازنەوە بۆ شوێنێکی تر هیچ گواستنەوەی نووسینگە لە ئارادانە تەنها شوێنی شفتی فرۆشنەکە گۆڕەپانەکە لەو شوێنەیە دەستە ئەو بەریجادە تەنها ئەوەی بەس بۆ ماوەی چوار ڕۆژ ئەوان خۆپشاندان داکەن و شەقامی گشتیان گرتەوە باشە بۆچی ئێوەمە لەگەڵیان لە پەیوەندی داینەکی داوا دەکەنجار بێتە سەرخەت بۆچی ئێوە نەچونە بۆ بەردەوام ڕۆژانەت بەدایان زار قسەیان لەگەڵ دەکەم باشە زۆر سپاس.